عێراقیش بووەوە لە شەڕی داعش بوونی ژمارە هەموو ئاوارە و پەنابەرانە کە هەبوون لێرە قەیران هەبوو ئەو هاوشێوەی حکوومەت و شعبی فەرەنسا کە پاڵپشتی هەرێمی کوردستان و خەڵکی عێراق بوونەوە و هەماهەنگ بوونەوە و هاوکارمان بوونە بە سوپاسەوە کە بە ئەو کاتەش بەڕێز سەرۆک ئۆلاند کە سەردانی کوردستانی کرد خاتو ئانی دالگۆش وەکو شارەداری پاریس بۆ پاڵپشتی خۆی بۆ هاوکاری خەڵکی هەرێمی کوردستان و هەولێر هات سەردانی کردین و ئەوەش جاری دووەمیتی کە دووبارە دێتەوە لە بار و دۆخێکی دیکە کە دواتریش ئێمە دوو سەردانمان کرد لەسەر داوەتی بەڕێزیان بوو و شاندەکانی هەولێریش سەردانی پاریسیان کرد بۆ ئەو پەیوەندیانەی کە سوود لە ئەزمونەکانی پاریس لە بوارەکانی هاتوچۆ بووە لە چارەسەرکردنی زبڵ و خاشاک بووە لە حەدائق بووە لە بابەتی دیکەش کە ئەمڕۆ باسمان کرد و ئەو هەماهەنگیە بەردەوام دەبێتن کە بۆ ئێمە جێگەی ڕێز و تەقدیرە پاریس کە بەو شێوازە پاڵپشت و هاوسۆز و نزیک لە خەڵکی هەرێمی کوردستان و هەولێری پایتەختیش ئەو ڕۆژ کە لێرکانە باسمان کرد کە ڕەزامەندی بەڕێزیان بۆ دەستە خوشتی لە نێوان هەولێر و پاریس کە ئامادەکاری لۆ دەکەین بۆ ئەوی بتوانین بە بەردەوام هاوکار و هەماهەنگ بین لە پەیوەندیەکانمان و سوود لەو ئەزمونە و بابەتی کەلتوری و بابەتەکان دیکەش وەربگیرێتن بۆیە ئێمە لە هەولێر بە شانازیەوە پێخۆشحاڵین لە پایتەختی هەرێمی کوردستان کە لێرە پێشوازی و بەخێراتنی خاتوو ئانی دارگۆ دەکەین کە بە حەقیقەت دۆستێکی گەورە و پاڵپشتێکی بەهێزی خەڵکی کوردستانە چاوشێوەی خوالی خۆش بوو دانیال میتران کە هەموو خەڵکی کوردستان چۆن دایانناسی کە ئێمە بە بەردەوام هەست بە و پاڵپشتیە و هاوسۆزیەی حکوومەت و شعبی فەرەنسا دەکەین لە بۆ خەڵکی کوردستان و هەرێم بە خاتوانی دالگۆش هەمان ڕێزکەیە و هەمان پاڵپشتی و بە سوپاس و ڕێز و تەقدیرەوە بە خۆشەویستێک کە لێروکانەیە بۆ پاڵپشتی ئێمە و هاوکاری ئێمە و بەردەوامی ئەم پەیوەندیانە بۆ ئێمە شانازی بەوەی دەکەین کە ئەمڕۆ لێروکانە لە دیوانی پارێزگا پێشوازیمان لێکردێ و خۆی و شاندیاوەری و بەخێراتنی دەکەین بۆ هەولێر بەخێر بێن بەسەر چاوان. Merci, vraiment merci à Monsieur le gouverneur d'Erbil. C'est pour moi un plaisir de venir ici à nouveau à Erbil pour la deuxième fois. Et je suis vraiment heureuse de venir dans une ville qui est en train de renaître, qui regarde vers son avenir et qui envisage maintenant l'avenir avec beaucoup plus de force et d'optimisme. Mais je suis venue dire aussi mon admiration, l'admiration des Parisiens à l'égard du peuple kurde. Et Erbil est la capitale des Kurdes et notamment ici au Kurdistan. Je suis venue dire mon admiration parce que les Kurdes sont nos alliés, nos amis, ont combattu avec un courage immense, ont permis de faire reculer et de battre Daesh. Et je crois que depuis Paris, on ne peut que vous dire merci. زۆر سپاس بۆ ئەم پێشوازیە گەرمە لەلایەن کاک نەوزاد هادی پارێزگاری هەولێر بەڕاستی من زۆر خۆشحاڵم کە ئەمڕۆ لێرەم بۆ دووەمین جار سەردانی هەرێمی کوردستان دەکەم و سەردانی هەولێر دەکەم کە وا هەست دەکەم ئەم شارە بۆ جاری دووەم یان لە دایکبوونەوەیەکی نوێ بەخۆیەوە دەبینێتن کە سەیری داهاتوو دەکاتن و دەیەوێ داهاتوویەکی باشتر بۆ دانیشتوانی بنیاد بنێتن من لێرەم بۆی سەرسەمی خۆم و سپاس گوزاری خۆم ئاراستەی ئێوە بکەم و بە هەموو هەرێمی کوردستان و خەڵکانی هەرێمی کوردستان و پێشمەرگەش بە تایبەتی کە ڕۆلێکی گەورەیان بینی لە تێکشکاندن و بەزاندنی داعشدا و لە هەمان کاتیشدا پێشوازیتان لە ژمارەیەکی زۆری ئاوارە و پەنابەر کرد لە هەولێر لە هەمان کاتیشدا لێرەم بۆی جارێکی تر دووستایەتی خۆمان بۆ ئێوە دووپات بکەینەوە کە ملەتی کورد گەلی کورد هاوپەیمانی ئێمەن و دۆستی ئێمەن و لەگەڵ ئێوەش بەردەوام دەبین. Le sentiment que j'exprime est partagé par les Parisiens et par beaucoup de Français, une grande majorité des Français qui savent ce que nous vous devons. Alors être ici à Erbil, c'est aussi travailler pour l'avenir, ensemble. Nos deux grandes villes doivent relever des défis qui sont ceux des grandes villes du monde. Le défi de la mobilité, des transports publics, le défi de la gestion des déchets, la place de la culture pour permettre à nos habitants de pouvoir vivre en paix, de se projeter et de pouvoir élever leurs enfants dans des villes qui soient des villes
ville pacifiée. Ces sujets-là seront au cœur d'une coopération que nous engageons. Monsieur le gouverneur d'Erbil est venu 2 fois à Paris. Des équipes d'Erbil, d'ingénieurs, sont venus travailler aussi avec nos propres équipes à la mairie de Paris. Mais maintenant, nous allons pouvoir, de façon très concrète et très engagée, pouvoir mettre en place cette coopération, ce jumelage entre Erbil et Paris. Et je suis très très heureuse de pouvoir le sceller aujourd'hui avec le gouverneur d'Erbil. بۆیە بەرامبەر هەموو ئەو کارە گەورانەی کە هەرێمی کوردستان و هەولێر کردووەتی لێرەوە دەمەوێت سوپاسی خۆمان بە ئێوە ڕابگەینین لە جیاتی هەموو خەڵکی پاریس و پێشم وایە ئەوە هەستی هەموو پاریسیەکانە کە هەیانە بەرامبەر هەولێر و بەرامبەر هەرێمی کوردستان بۆ پێشوازیکردن و تێشکاندنی داعش و لە هەمان کاتیشدا ئامادەبوونم لێرە بۆ ئەوەیە کە لە نزیکەوە زیاتر کار بکەین لە بوارە جیاجیەکاندا چکە پێشووتر وەکو پارێزگاری هەولێر کاک نەوزاد یان تیمەکانی دووجار سەردانی پاریسیان کردووە بۆی لە بوارەکانی ئاوی پیس و هەڵگرتنی خاشاک و هاتوچووی گشتی ناوشار و لە هەمان کاتیشدا لە بواری حەدائق یان باخچەی گشتی ئالوگۆڕی خبرات و ئالوگۆڕی زانیاری هەبووە دەمەوێت لێرە ئەوە بڵێن کە لە بواری کەلتوریشدا دەمانەوێت هەماهەنگیمان هەبێتن لە نێوان پاریس و شاری هەولێردا بۆ من ئەمڕۆ خوشحاڵیەکی گەورەیە کە دیسان جارێکی تر ئەو بابەتانە لەگەڵ کاک نەوزاد قسەی لەسەر بکەین و بە شێوەیەکی مەلموستر یان کۆنکریتی تر ئەم بارانە بخەینە بواری جێبەجێکردن. پرسیاری دەکەم گۆران سەدیق لە کوردستان تیڤی یعنی هاوشێوەی ساڵانی ڕابردوو ڕێکخراو نێودەوڵەتیەکان بە شێوەیەکی گشتوانە بەتوانێت خێرخوازینە لە هەرێمی کوردستان نەماون و لە کاتێکدا ژمارەی زۆر ئاوەڵە بووناغە لێرە هەنا وەکو شارەوانی دیسپلانێکتان هەیە بۆ هاوکاری کردووی ئەم ئاوەڵە بووناغان لە هەمان کاتێکدا ئێوە هیچ پلانێکتان هەیە باستەوە کرد خۆت کە شاری هەولێر لە پێشەچوونی بەردەوامدا و هەرێمی کوردستان بەگشتی هیچ پلانێکتان هەیە هەماهەنگی لەگەڵ پارێزگاری هەولێر بۆ زیاتر بەرەو پێشچوونی پارێزگاری هەولێر بەگشتی. Bien sûr. D'abord, je souhaitais aussi revenir à Erbil pour montrer au monde entier comment Erbil a accueilli et continue d'accueillir des centaines de milliers de déplacés et de réfugiés en mettant en place des conditions d'accueil dignes avec les ONG. Et il faut que les ONG restent parce qu'il y a encore beaucoup de population. یەکێک لە ئامانجەکانی سەردانم بۆ ئەوەیە کە بە هەموو جیهان بڵێن کە تا هەتاوەکو ئێستا هەولێر پێشوازی لە ژمارەیەکی زۆری ئاوارە و پەنابەر دەکاتن بۆ ئەوەی پشتیوانی خۆم بۆ دەستگاکان و یان دەسەڵاتدارانی هەم هەرێمی کوردستان و هەولێر ڕابگەینم و بۆی بە ڕێکخراوە ناحکومێنە دەوڵەتەکانیش بڵێم کە ئەو ژمارە زۆرە لێرەیە دەبێ بەردەوام بن لە کاری خۆتان لێرە. Le conseil municipal de Paris a voté la semaine dernière une aide de 100 000 € pour intervenir sur l'éducation d'enfants qui sont aujourd'hui dans le camp Sharia qui est ici à Erbil. C'est aussi un signal pour ne pas abandonner, ne pas considérer que le sujet est derrière nous et pouvoir vous accompagner. Je crois que l'aide au global de la ville de Paris s'élève à plus de 600 000 € maintenant depuis quelques années à destination des ONG qui interviennent dans les camps de déplacés et de réfugiés. هەفتەی ڕابردوودا ئەنجومەنی شارەوانی پاریس بڕیاری یان دەنگی لە سەر خەرجکردنی 100,000 یۆرۆیدا بۆ یەکێک لە کەمپەکانی شاری دهۆک لە بواری پەروەردەدا بۆ ئەو منداڵانەی کە هەتا ئێستا لە پەروەردە حرمان بووینە یان بێبەش بووینە لە پەروەردە مەش نوێکردنەوەی ئەو بەڵێنەیە کە ئێمە بەردەوام دەبین لە هەماهەنگیمان لە پشتگیری و پشتیوانی کەمپەکان و ئاوارەکان و لە هەمان کاتیشدا وەکو نیشانەیەکە کە دەینێرین بۆ کۆمەڵگای نێودەوڵەتی و ڕێکخراوە ناحکومیەکان ئەگەر حسابی بکەین لە بیداتی قەیرانەکانەوە هەتا ئێستا دەتوانین بڵێن کە شارەوانی پاریس بە تەنها نزیکەی 600,000 یۆرۆی دابین کردووە بۆ یارمەتیدانی کەمپەکان و پەنابەر و ئاوارە. Le peuple kurde donne une belle leçon de courage et d'humanisme et je pense qu'il faut que le monde entier le sache.
پێم وایە کە میلەتی کورد وانەیەکی گەورەی قارەمانەتی و جوامێری پێشکەش دەکات و جێگەی خۆیەتی کە هەموو جیهان گەواهیدی و شاهدی لەسەر ئەوە بدا و ئاگادار بێت لەوە. Okay, I'm Sam from Rula Media Network. Welcome to Erbil, first of all. I just want to ask, do you have a plan to help Erbil to be like a city of Paris, to grow and develop Erbil just like Paris? D'abord, je fais vraiment confiance aux intuitions et au travail du gouverneur et de son équipe qui, déjà depuis des années, même lorsque la situation à Erbil était extrêmement difficile, préparait déjà le réveil d'Erbil. Et donc, ensemble, parce que bien sûr, aucune ville ne peut venir apporter une solution si elle n'est pas partagée par les habitants, si elle n'est pas aussi en phase avec les besoins des habitants. Donc on va travailler sur ces sujets avec le gouverneur. Nous évoquions ensemble les questions de mobilité et de transport. Je pense que c'est intéressant pour Erbil de regarder ce que font aujourd'hui un certain nombre de grandes villes comme Paris, Copenhague ou Londres et peut-être de s'inscrire déjà dans cette étape qui est une étape qui va au-delà de la mise en place des transports en commun qui déjà fait le pari par exemple de mobilité qu'on appelle chez nous des mobilités douces comme la bicyclette ou d'autres choses. En tous les cas, on va travailler ensemble en partant de la réalité d'Erbil pour accompagner et aider du mieux possible. ئێمە متمانەمان بە پارێزگاری هەولێر و تیمەکانی پارێزگای هەولێر هەیە چکە لە ڕۆژە سەختەکاندا و لە ساڵانە خۆشەکاندا ئەوان ئەو ویستان هەبوو کە گەشە بە شاری هەولێر بدن و هەولێر نەوەستێتن لە گەشەکردن بڕاستە ئێمە هەماهەنگ دەبین و هاوکار دەبین بەڕاستی بەس بە بێویستی شارێک ئێمە ناتوانین هەماهەنگ بین و لەوەشدا ئێمە ئەو ویستە دەبینین کە لەلایەن پارێزگاری هەولێر و جەنابی پارێزگار خۆی هەیەی کە لەم چەند ساڵی ڕابردوودا سەر قەیرانەکان ئەو ویستەی هەبووە کە بەردەوامی پرۆژە هەبێتن یان خۆی حاضر بکاتن بۆ قۆناغی داهاتوو لە زورێک لە بوارەکاندا چێ لە بواری هاتوچووی گشتی بێتن لە ناو شار بێتن لە بواری کەلتور بێتن باسی ئەو بابەتەنەمان کرد باسی هەماهەنگیمان کرد لەوەشدا دەکرێ هەولێر نمونە لەسەر شارە گەورەکانی ئەوروپا چێ بروکسل بێتن کوبنهاگن یان لەندەن بێت یان پاریس بێتن وەربگرێتن لەم بوارە جیاوازانەدا لە بواری هاتوچۆی گشتی ئێستا فۆرمی نوێ و مۆدیلی نوێ هاتوونەتەوە بکایەوە کە پێیان دەگوترێ مۆدیلی خاوێن یان مۆدیلی نەرم چ بایسکل سواری بێتن یان جۆرەکانی تری هاتوچۆی ناوشار بێتن ئەوجا لەوەدا ئێمە هەماهەنگ دەبین لەگەڵ شاری هەولێر. About the historical sites, as you know. Sorry? About the L'aspect historique. Ah oui, as you know, in Erbil there's many historical sites. Bien sûr, bien sûr. بكردي Non, non, non. بفرنسي ترجمة C'est ça, question. Pour les zones archéologiques, comment est-ce que vous allez aider Erbil pour la restauration, pour la conservation des zones historiques, archéologiques. Et concernant l'enseignement du français, le GRK veut mettre en place pour assurer des cours de français dans les écoles publiques. Est-ce que vous envisagez de donner des bourses scolaires pour les enseignants? D'abord, sur la partie patrimoniale et historique, j'avais eu l'occasion de visiter la citadelle d'Erbil lors de mon dernier voyage et bien sûr que lorsqu'on voit un lieu comme celui-là qui est un lieu universel, qui est une des plus vieilles citadelles au monde, évidemment qu'on a envie aussi d'accompagner. La ville de Paris a des équipes qui travaillent beaucoup bien sûr sur les questions de patrimoine. Ça peut bien sûr faire l'objet de notre partenariat. Je sais que nous aurons beaucoup de volontaires pour venir accompagner sur ce point. Et je vous laisse peut-être là. Oui. La boirie شوێنەوارناسی یان لە بواری کەلەپوری یەکەم جار کە سەردانی هەولێرم کرد چۆن بۆ سەر قەڵات
کە بەڕاستی کەلەپورێکی جیهانیە و هەموو کەس خۆی بە خاوەندارەتی دەزانێ و لە هەولێرە ئێمە دەکرێت لەو بارشدا هەماهنگ بین لەگەڵ شاری هەولێر پێم وایە کە خۆبەخشی زۆرمان دەبێتن لە پاریس کە بێن بۆی هاوکاری و پشتیوانی ئەم دەست پێشخەریە بکەن. Sur la langue, eh bien, je parle en français, même si la question était en anglais. Je pense que c'est très important qu'on puisse aussi développer cette langue qui est une langue partagée par beaucoup de Kurdes. Et j'aimerais beaucoup, en effet, que Erbil puisse être aussi un lieu de développement de la francophonie. Pour ça, on peut travailler, bien sûr, à différentes choses, tout ce qui peut permettre des échanges culturels et linguistiques dans les écoles, mais bien sûr aussi accompagner, peut-être, pourquoi pas. Là, nous devons bâtir notre accord de jumelage et de partenariat. Pourquoi pas des étudiants qui pourraient bénéficier d'un accompagnement de la ville de Paris sous forme de bourse ou d'accompagnement pour pouvoir étudier et échanger avec Paris et nos universités, bien sûr. سەبارەت بە زمانی بە فەرەنسی پرسیارەکەی ئێوە بە ئینگلیزی و بەس بە فەرەنسی جواب دەدەمەوە و لە هەولێریشم بەڕاستی کارێکی زۆر باش دەبێتن ئەگەر بتوانرێت زیاتر پەرە بە بڵاوبوونەوەی یان پێشکەوتنی زمانی فەرەنسی بدرێتن لە هەولێر و لە هەرێمی کوردستان لەو ڕێککەوتنەی کە دەستە خوشکی دەبێتن لە نێوان هەولێر و پاریس دەکرێت ئاماژە بەوەش بکرێتن کە هەولێر ببێتە شوێنی فرانکۆفۆنی ڕاستە ژمارەیەکی زۆری کورد هەن کە بە فەرەنسی قسە دەکەن بەس دەکرێت ژمارەیەکی زۆر زیاتر هەبێتن یان لە داهاتوودا ژمارەیەکی زیاتری کورد بە فەرەنسی قسە بکەن و ئەوجا لەو ڕێککەوتنەش کە واژوو دەکرێتن بۆ دەستە خوشکی هەولێر و پاریس دەکرێت ئاماژە یان بیر لە چەند ڕێکارێک بکرێتەوە چ لە ڕێگای زەمالەوە بێتن بۆ مامۆستایەکانی فەرەنسی یان ناردنی قوتابی بێتن یان ئالۆگۆڕی خبرات بێتن لەو مەجاڵە. On pourra s'appuyer d'ailleurs sur l'expertise et l'histoire de l'Institut kurde de Paris, qui est dans le 10e arrondissement de Paris, et je suis accompagnée par le président de l'Institut kurde et aussi par la maire du 10e arrondissement qui sont là, donc pour pouvoir faciliter l'apprentissage et les échanges autour du français et du kurde. Nous avons les outils qu'il faut à Erbil et à Paris. بۆ ئەمەش بۆ زمانی فەرەنسیش دەکرێت ئیستیفادە یان قازانج لە ئەزمموی ئەنستیتیوت یان پەیمانگای کوردی وەربگرین لە پاریس کە کاکەنداڵ نەزان سەرروکی ئەو پەیمانگایە لەگەڵمانە کە ئەزممونێکی چەند ساڵی هەیە لەم بارەدا لە هەمان کاتیشدا خاتوو کە شارەداری مقاتعی دەیەمە لە پاریس دەکرێت ئیستیفادە لەویش بکەین بۆ گواستنەوەی قوتابیان بێتن یانیش بۆ دابینکردنی زەمالەی خوێندن بێتن بۆ پەرەپێدانی زمانی فەرەنسی لە هەولێر و هەرێمی کوردستان. Merci beaucoup. زۆر سپاس. Merci.